فرماندەکانی هێزی پێشمەرگا ڕایدەگەیەنن لە ئاڕووی پێداویستی سەربازیەوە هیچ کەم و کوڕێکیان نیە و هێزەکانی پێشمەرگەش تەنها چاوەڕوانی فەرمانی سەری خۆیانن بۆ پێشڕەوی زیاتر و لە ناوبردنی داعش لە ناوچەکەدا پێشمەرگەش هێندە تا مەزرووی سەنگەرەکانە تەنانەت بە برینداریش سەنگەر چۆڵ نەکات و پارێزگاری لە خاکی کوردستان بکات. تۆبارانکردنی مۆڵگەکانی داعش لەلایەن هێزەکانی پێشمەرگە و فڕۆکە جەنگەکانی هاوپەیمانانەوە وری او تیرورستانی بطاوتی لسنوری کرکوگ لاواز کردوا. فرماندەکانی هێزی پێشمەرگەش دەڵێن لە ڕووی پێداویستی سەربازیەوە هیچ کەم و کوڕێکیان نیە و وری پێشمەرگەش هێندە بەرزە پێشبینی ناکرێ. بۆیە ئێستا تەنها چاوەڕێی فەرمانی سەروی خۆیانن بۆ پێشڕەوی زیاتر و لەناوبردنی داعش لە ناوچەکە. وری دوژمن بەراورد لەگەڵ مانگی شەش و حەوت زۆر لە کورتی داوە، یعنی بەڕاستی هوریان پێ نەماوە. ئێستا تەنانەت سەنگەرەکانیان بەرامبەری ئێمەیە بۆ ساتێکش خۆیان دەرناخن. هەر کاتێکی فەرمانمان پێبکەن لە بۆ هەر شوێنێک ئازادکردنی ئەو ناوچانە زۆر زۆر ئاسانە. ئێمە لە ڕووی سیلاح و تەقەمەنی و ئوشتانەوە ئێستا وەزعێکی زۆر باشترمان هەیە، لە ڕووی تەجهیزەوە زۆر باشترین. ئەوە بردمانی فڕۆکەی هاوپەیمانان لێرە کاریگەری خۆی هەبووە لە مەکتەب خالید، لە مەلا عەبدوڵا، لە هەر شوێنێک پێویستی کرد بێ بەدەنگ ئێمە و هاتوون میحۆری ئێمەوە. خۆتە زانی ئاسکەری هەمووی ئیلتیزاماتە و ئەوامرە و هەر وەختی ئەمرمان پێ بکەن بە تێنتی و بە ئاوی شاپەڕین. و زرار مامە ڕەحمان یەکێکە لە پێشمەرگە بریندارەکانی شەڕی دژ بە داعش. ئەو لە هەژدەی شەش بەدەستی ئەو تاقمە تیرۆریستیە بریندار کراوە، بەڵام هێشتا هەر لە سەنگەرەکانی بەرگریە و وە خۆی دەڵێت تا دوا هەناسە بەرگری لەگەل و خاکەکەی دەکات. لە هەژدەی شەشدا هەجوومێکمان کرد بۆ نەعیم مەلا عەوڵا و گوندی فەتحە لە تیرۆستەکان پاکمان کردەوە. دوای تەقریبەن هەفتەشی مەدەناوبوون عەوڵایدا بووین، ئەوە بوتعشەکان هێشتەشیان هینە ئەمە لێماندان لە سەپر دەکەن شکانوانەوە. من بۆ خۆم یەکەم پێشمەرگە کرد لە ناو هەمەڕەکەیدا بریندار بووم سەنگەرەکانی پێشەوە. دوای چەند ماوەیەک هاتم و سەنگەکانی بەرگری و سەرج ئامادەمە تا دڵ بخوێن تفعل لەو نیشتیمانی بکەین. لە سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستاندا باشکرا هەست بە ورەی ڕووخاوی داعش دەکرێت، بە جۆرێک تەنانەت جورئەتی ئەوەش ناکەن لە حشارگەکانیان سەر بەرز بکەنەوە. لە بەرامبەردا پێشمەرگە بە ورە بەرز و پۆڵای نەکەیەوە ئامادەی قوربانی دانە لە پێناو پاراستنی کوردستان. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی، کەرکووک. نزیکەی دە ساڵ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەنجام نەدراوە. مەشۆکارێک بووە بۆ بێبەشبوونی پارێزگاکە لە چەندین بڕیارکە